ابوری جیهان استا بدوخه کی سخت دا گذر دکا ولاته زل هزکانی ابوری استا به پلان کی استراتیجی بودجه کی زبلح دیانوی روبروی ام قیرانا ببنوا کومل هوکار هان کبوتا برباس لبردام ابوری جیهانو کاریگری راستخوی کردو تسر ابوری ولاتان لواناش برزبونوی نرخی سوتمنیو دابازینی بهای دراوی ولاتان لهموشی گرنگتر وستانی گشه ابوری یا خود زیاد نکردنی ام گشه که امش خوی لخوی دا مترسیه کی گوریا با سر ابوری جیهان رنگا کامل حکاری دیکش هبن که راستخو کاریگریان کردو تسر ابوری جیهان کم ولاته لدنیا دا که پشک یا خو پرشکی ام قیرانه بر نکوت بیه لوانش گرانکاری کشو هواو پیزبونی جنگو لهموشی گرنگتر کمبونوی استی او لجیهان دا اماش با تا بربستی که دیکا لبردم قیرانکان دا دمویت لابو جانوی ام جاره دا بدوادا چون با هم بابتب کم کسانی شارزاو پسفوری ابوری بدوینم بزانم لم سال دا دوخی ابوری جیهانو لهموشی گرنگتر هرمی کردستان و عراق دا با چه دوخیگ دا تی اپاره او پلانانه چین که دبیت بکرینا بواری جبجه کرنوا با اوی هرمی کردستان با طواوتی او قیرانانی که هیل دروا کاریگری تینکات لابو جانوی امجاره دا بدوادا چون با هم بابده دکم گشه ابوری جیهانو بشیگ لولاتانو پیش بینکان با سالی دهاتو بشوی کی گشتی لجیهان دا گشه ابوری لسالی 2021 106.1 با لسالی 2022 امریجه با 103.6 هاتو تخواره و لامریکا لسالی 2021 گشه ابوری 105.7 با لسالی 2022 بریجه 103.7 با پیش بینیکان با سالی 2023 102.3 چین لسالی 2021 گشه ابوری اولاتا 108.1 با لسالی 2022 104.4 پیش بینیکان با سالی 2023 105.1 نوچه یورو گشه ابوری لسالی 2021 105.3 با لسالی 2022 102.8 پیش بینی با سالی 2023 102.3 ولاتانی کنداو گشه ابوریان لسالی 2021 105.7 بوا لسالی 2022 104.6 پیش بینیکان با سالی 2023 103.7 بهوی او دوخی که استا لجیهان دا گزارید و تایبتی لروی ابوری و کاریگری نرینی کردو تا سرجیانی هاولاتیان و تایبتی لکرینی پیداویستکانی روزانه ام دوخا با فروشیار و کریار همان دوخه است الله همو جیان قیرانو اشیا گراند بیو لسر او شرای اوکرانیا تأثیری لسر همو خلق کردیا لسر بازار لسر شتومگ لسر مواد غذایی همو برو گرانیا هیدی همو تشت گراند بی براستی تأثیری لهمو خلق کردیا و نبی برین بس دولتک همو دولتکان تأثیری لکردیا گران بونیش تأثیر لملت دکاو لخرق دکاو بابتی بازار بین او اشیان خواردن و خوارد خوراکا همو تاثیر لیکیده برو گرانی سوا تاثیری او گرانی که کتر نو بازارش یعنی کتر سر ایشیمش یعنی ایشیم تقریبا دکا پارک ستا سی گرام بوا ستا سی گرام بوا سنان ایستا ماتورک مانده اینا ماتورش مموارده پارک با 50,000 بو یعنی بطیر هزار بو ایستا ستا پازه بیتی حتا سری نبای اوید چه نوحاز گرام بو عالمی مواد گرام بو یعنی ایران توچیا عالمیان خاصا او شرای اوکرانیا و روسیاش تاثیر زور زور بازار کرد یعنی حد هر بازار کش راگت یعنی حتی خواردن حتی اوشتانه بتایبتی موادی پلاستیک موادی نحاس موادی آسن زور زور گرام بو مریش گرام بو لبروی علف وشتوا هنر دی ایران اخری زور یکم جنار دی ایران اخری علف وشتوا ناعلاج علف بگران دک کا بگران دکرین صاحب دواز نکن مریش گران دکن لسما لسما مش گران دی لبو بازار خرچ رول
روی لپاش بوده داره مریشی لگوش لازورش دیگه. حالا وسایلی ام دخا لروی آبودیا و در انجامی کامله فاکتوری سیاسی و آبودی و وشکسالی و در انجام کانی کووید 19 و داعیکاری روسیا با سر اوکراینیا هر وها سزادانی آبودیکانی اروپا و آمریکا با سر موسکویا امش بازارکانی جهانی توشی شلجانو ناسقامگیری کردو نرخکان آراستیان برو برزبونه و بوا اوری جهانی لیستا با تنگشه ایکی مترساری گوراتی پاره که کاریگیر او توی حبو لسر کوی همو بابت اوریکان لجهانا او حالا وسانی که سلا اوری جهانا هیا راست در انزام ایتان را دیگ دایر کاری روسیا بو سر اوکرانیا بلام ده هکارکان گله دلو گوراترن ایک اگل هکارانی که واباس اکره زیاد بونی برز بونوی اصلی گشتی نرخکان در انزامی جورگل جورکان چار سر کردین کرونا ویروس بو کوای کر آبودی دوای اوی کواسس بونه کی زوری بخواد بینی دیسانه و گشه گفت و بدست بینه خواسته کی زور پیاب بول سر سوتمنی به تعبتی لسر نوت او با استی نرخی نوت گشت استی کی گوری تو مارک که هر بر میلیارد 120 دلار زیادتر بود هم ام خواسته کاریگری ها بول سر وی کوای تیشونی بر همین ال ولاتانی بر همین ال زیابه ام تیشونی بر همین ال دیسان جاری شکار رنگ داده ول سر وی کوای پیوست او بر همی که بر هم هاتو نرخ که برز بده تو چون که لاصلا هکارکانی بر همین ال نرخکی برز بطا ها کار سیاسی کانی که به طبیتی سزاد دارای آبوریکانی امریکا و اوروپا روش آوا لسر موسکو کاریگی را سوخی هبو لسر وی کوا موسکو جدی سانوا رد الفعلی هبی بوی کوا داوی وی کرد هم اولاتانی کوا غازی سروشتی لروسیا کرن پیویست حسای بانقی لبانقی کانی روسیا بکنو حساب کانی هم برابل دفع کن بینیرن موسکو اما وی کرد جورگ لزورگان لبازارکان جهان نساقام گیری که اوتو دروز بو کوا کرد حالا او حالا وسایلی که هود دو آنلاین تو زیادتر بیاد ولی اصلا می‌دارد یکی گوره لعراه که لکسالی 2022 تا 2023 درجه که شبری تلوی کوا حالا دکشنوی حالا وسایل من لکه تک کوا بازار کانی جهان آسی گشتین نرخان برزو حالا وسایلی تو مارکر دو لحمن که تا نبودی او خواستی کوا بهوی چند هکاری کی سیاسی اولی کمالاتی و درس بوا و اگه کوا اولی جهانی توشی دکشنوی حالا وسایل که زرگل سپرانی واری آبودی با مستشی گوره بینن که دیار دیکی نشازی آبودی بینی دگمان رو ادا بلام ها کار کمای کردو که بیت هود رزبونی ام دیار دیل آبودی جهانی اقتصاد العالمی واجه یعنی تحدی تضخم تضخم بالاسعار استازی هان لبردم هلاو سانه چی گوره دایا با تایبتی برزبونوی کالاو برهمکانو برزبونوی نرخی سوتمنی اوی استال جهان رو داد و کارکی با پیش زنجی روسیه و اوکراینیا دگره توا کاریگر یکانی کووید 19 و سیاستی نقدی ولاتن با تایبتی قرضی امریکا گیشت و تا 30 تریلیون دلار. اما پلی چشا با نوته یورو ولاتانی کندو اما نه همی هکار بون که کاریگر یکی لمسال درب کوید رنگ دانوی هبیت لسر برزبونوی نرخی همو پیداویس یکان لجهان حال جرسانی زنجی روسیه و اوکراینیا و تربونوی ململانی ولات زلیزکان وای کرد آبوری جهان به دوخه چی سخت تپارید. با هم دوخه استا دبیت ایداره دانه چی باش ایداره ای منه بیت. و رگه چی تر دابنین با خو برای بردن. به تایبتی او کالایانی بابتی جوان کارین. اما لسر ازدی کمالگو تاک زیوزی بکرید. و دبیت حکومتیش شوازی برای بردنی بودزکی با کاری گرینگو پیویز بکار بهند. چونکه با پی پیش بینی کن روخانی آبوری و دابزینی دراو و همو امانه لعرادن او ولاتانه زورترین رژه هلاوسانی تیدا روی داوا ونزویلا برژه 1686.4 ترکیه برژه 107 یمن برژه 145 ایران برژه 140.2 المانیا برژه 107.4 امریکا برژه 108.3 چین برژه 102.1 بگومان گرنگیدان بجماره پیوانهی یارمتی حکمت داد لحلسانگانی پلانو پیشبینی کدنی گرانکاریکان کوا لداهاتو رو دادن لرگای پیوانه کدنی روداوی جاوازو وک نرخی خوراک لسالی دیاری کراو ببراور بسالی پیشوتر یان لمانگی که دیاری کراو ببراورد بمانگی پیشوتر یان براورد کدنی برهمی سیکترکانی آبوری تایبت لولاتیک لگل همان برهم لولاتیکی دیکا کسی بانیسا دبینین
آبوری کی سخت برای ولاتانی گرت و بتعبتی لروی گشی آبوری ولات زلیه زکان و حالا عسان و خواست بو پیداویستی روزانه بتعبتی بر همه خوراکی کن یا ولانی کی پیوندی دارن بدات او آمار و کسر و کی دسته آماری حرمی کردستان دو خیم روش لحرمی کردستان چونه؟ زنی امله دسته آمار دو رجع من گرت و تبریسته. طبیعی رجع یک من هی اما معنای کنرخی کلوپلو شتوم کوه کینوا. اما و معنای دوای پانزی همو معنای کی معنی رابر دو کی بلا و کینوا و بشانی این کنرخ کان لبازار چند گران کاری بسر هات ول سر آسی هریم ول سر آسی پارسگا کانی هریمی کردستان. دواتر اما مایه کی زوره ک زیال دساله. روپیه وی چی خیزانی سرتاسری من نکردو ل عراق و حریمی کردستان که بارودوخ ابوری کوملایتی خیزان پیشان بات بو او بتوانین هلسنگاندن یک بکین بو بارودوخ خیزانکان ولچاوی اوانی شوا بارودوخ ابوری کو کوملایتی که شیل گلایا بو ولاته کمان هلب سنگینی ل 2012 دو روپیه و انجام مننا لو کاتبو یتر هیلی هجاری و سبتی او کلوپلو موادانی که خیزان بکاری اینه در من هینا ولو کاته ولو سر او سبتی گروین هنه گرانکاری من تیا کردو اتوا بجوری ریجی هلاوسان و داکشان که رویا لعراق استا موضوع ایمانگانکا و بردوامین کویا کینوا و ابینین اما لدوای گرانکاری لب نرخی دولار بران بر دیناری عراقی چون بارو دوخکا گراو لروی هلاوسانوا اما یک دوش استا لقونا دو قوناغی آمده کاریم و انجامدانی اوروپیا و گوری خیزانی که آما جنپیا رجه هجاری لیدرکوی هلی هجاری سبتی او کلوپلو خوراکانی که خیزان بکاری اینی و اوی بتوانین ایما او حلسنگان نبکین بداتا و نشان دارو اما قیرانی که جیهانی بطایبتی لروی آبوری و حرمی کردستانیش بشه که زور لکلوپلکان لدرو هاورده دکات ایمش بیبش نبیلم قیرانه ایست دو خکت چونه؟ یعنی حرمی کردستان اگر مقارنه تبکین با ولاتانی دراوسی با پرزیکانی دیکه عراق یعنی هشتا دو خکتونده من ترسی داره که باسی گیم بولین لزورشتا قیران هی؟ نه من ببوچونی من وانیا ایمه هشتا لنا ولاتی کن که پیوتری عراق علم ام ولاتا ایستا رجی هلاوسان و گرانکاری لنرخکان با آراستینی که رویا و لولاتی وکو ترکیه یعنی وکو یکیتی اروپا تا وکو استا ایما نگشتونه تا او آسته که بلین مترسی داره ل دو مانگی سی مانگی ده هاتوش دا داره که با من آیا آراسته آبوریا که ولاتانی دورو پشتش من به درجه یک بزنین برو چو اروا هرچند تقریری چی بم دعایه تقریری چی نتوی گرتوکان هبو که علیه او پیشبینیانی اکرا با تیکچونی بارودوخی آبوری امسال باو سختی نیه که پیشبینی اکرا راستا رجه گشه جهان یعن ولاتانی اوروپی یعن سین یعن امریکا گرانکاری بسر یک کم تره بیتوه لسالانی پیشوتر امش واضحه و اسبابکانی دیاره که سیروان تایبت به حرمی کردستان با رجه هلاوسان با رجه هجاری، بیکاری، یعنی ام دوخی که استال جهان رو داد خیره چون کاریگری هب ولا سر حریمی کردستان رجه که برز بیتاو؟ نه نه، اما تصور نکن هرچن روپیه ویچی تازه من جبه جه نکردو چکا گران کاریکان اوان خیره ابن اما رنگ فریای نکوین باشی وازه بروین با پیریو هولاین اما با چه خو من وکو دسته لگل رخرا و جهانی کنیان لگل نزگای نوان دی اماری عراق اما او کارانه با توزی بخیراتر بیکنم روپیه وانا بلام هر قیران اگر قیران یک گنی وکو حرب بیت کاریگری راست خوی خیره آبی لسر من لولاتا کمان خوانه خواسته مالام او کاریگری یعنی که این سر حریم کردستان و عراق دا به هوی قیران چی داره چیه و راست خو کاریگری نابی لسر من به شوازی چی قناه قناه غروات پیشوا وکو باسم کرد تقریر کانی نتوی گرتو کانی بمدوهایش درچوک و اوان امکانیاتیان زیادر اتوانن باسی و موضوع بکن الله این تصور نکن بارو دوخه که باو خرابه بیت کپیش بینی اکرا به هر حال حریم کردستان ابی جگل بارو دوخی سیاسی که است عراق تیده تیده پره ابی لمترسی کانی ام دوخه آبوری که لجهان ده هات و تیه بگات و تایبتی وزارت پیوندی دارکان بو اوی بتوانن پیشبینی ده هاتو بکن امش لرگای دسته امار و رنگ بتوانین اما هاوکاریان بین لروی دابین کردنی ده تاکان و که اما معنانه ای کن یعن لانجامی اوروپیوانی که دسته امار جه بجه برزبونوی نرخی پیداویستی خواردن و خزمتگزاریکان لحرمی کردستان
چێشخانەکان بەڕێژەی 103.3 خزمەتگوزاریە جۆراو جۆرەکان بەڕێژەی 102.7 پەیوەندیەکان بەڕێژەی 112.1 خواردنەوە ناکحولیەکان بەڕێژەی 110.1 پێداویستیەکانی ناوماڵ بەڕێژەی 107.5 نیشتەجێبوون یانی شکرێ بەڕێژەی 105.1 گواستنەوە و سوتەمەنی بەڕێژەی 104.7 سێکتەری تەندروستی بەڕێژەی 102.3 یەکێک لە دەرئەنجامەکانی دیکە ململانەی دوو وڵاتی زلهێزی ئابووری جیهانە ئەوانیش ئەمریکا و چینە کە ئێستا فشارەکانی ئەو دوو وڵاتە و یانیش گەمارۆدانی ئەو وڵاتانە کە ناسنە ژێرکێفی ئەو دوو وڵاتە زلهێزەوە ئەمەش خۆی لە خۆیدا کاریگەری نەرێنی لەسەر ئابووری جیهان دروست کردووە ئەو گۆڕانکاریانە چییە کە لە جیهاندا ڕوئەدەدا یعنی دەبینین یعنی ئابووری وڵاتان ڕۆژ لە دوای ڕۆژ لاوازە بێ هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە ئەمە پلان بۆ دانراوە یاخود شتێکی زۆر ئاساییە و سوڕێکە و دەبێت ڕوو بدات بڵێ دیارە ئەوەی ئێستا دەرئەنجامی پلانی چەند ساڵەی چەند وڵاتێکی زرهێز و چەند ڕێکخراوەکی نێودەوڵەتیە بۆ گەیشتن بە ئامانجێک بۆ گەیشتن بە ئامانجێک پێویستمان بەسەر دەچی تاریخی هەیە ئەوەی ئەوڕۆ ڕوودەدا دەرئەنجامی چی و پلانەکان چییە دیارە دوو پلان هەیە چەند ساندیمان ئەمریکاشیان ئایسی9ە ئەو دوو پلانە دەولیە کار بۆ ئەوی دەکەن کە هەیمنەی دەستڕۆیی دۆلار لەسەر جیهان نەمینێ کەواتە بۆ نەمینێ بۆ دۆلار وا دەست بەسەر دەستی بەسەر هەموو ئابووری جیهان داگرتیە بۆ دۆلارا بەهێزە و بۆ ئەوی دەگرێتەوە جاران کڕین و فرۆشتن لە بینی وڵاتان لەسەر شێوازی زێر بوو بەڵام بۆ ئەوەی زێڕەکەی نەگوازنەوە هەستان بەستایانەوە بە وەرەقا با بێ بە دراوی پارەی وەرەقا کەواتە هەر دراوێک ئەگەر 100 دۆلار بیکەواتە ئەو 100 دۆلارە بەرامبەر دوو غرام و نیو سێ غرام زێرا هەموو ساڵان ئەو گۆڕانکاریە وەک سنەدەک بوو لە پارەکان بینی وڵاتان کە کۆ دەکراوە بۆ نمونە ئەمریکا شتی دەفرۆشتە بەریتانیا بەریتانیا بەرامبەروی ئەو کاغەزەی خۆی پێدادەر لە پارشاندەیە گوت ئەوون دەتەنە زێرەم لاتە ئەو زێرە ئارگۆڕی پێدەکراوە کەواتە ئەو دراوەکە هەبوو زیاتر وەک سنەدێکی پارە زێڕینەکەی بوو کەواتە ئابووری جیهان حالیان کە لەدەست ئەمریکی بوو کە لەژێر دۆلاری بوو لەسەر مرگە و لەسەر ڕوحدانە باشەوان وڵاتی زلهێزن بۆ من ئەمریکا یەکێکە لە وڵاتە زلهێزەکان هەم لە ڕووی چۆڵی نێودەوڵەتیەوەم لە ڕووی ئابووریەوە ئەوان ئابوووریەکان وای لە هاتووێ بێ وڵاتانی تر چی بکەن یانی لەم دۆخە ئەو زلهێزە ئێستا بە ئەمریکای دەگوترێ شتێکی تەقلیدی مایتەوە بەڵام ئێستا ئەمریکا وڵاتێکی زلهێزیە بەرامبەر زۆر وڵاتانی دیکە هەیە زلهێزی بۆەوەی دەبیتن تۆ قەرزان نەبی تۆ خاوەن کۆنتۆل بی لە جیهان بەڵام دیار ئەمریکا بە دە ساڵی کە ڕۆی ئەو زلهێزیاتی لێدەستدایە ئەمریکا چۆن زلهێزە 28 تریلیۆن دۆلار ئێستا قەرزەکانێتی ئەو تەزەخمێکی ئێستا لە ناو بازارەکانی ویدا هەیە بەڵێ هەوڵیدایە بگەڕێتەوە پێش کۆرۆنا بەڵام هەوڵەکانی هەموو لە شکستدایە لەبەرەوەی نوێنەرانی سندۆقی نەقد و دەولی و نوێنەرانی خەزینەی ئەمریکی ئاگاداری حکوومەتیان کردەوە کە بەو شێوازەی کە ئێستا لە بەو سیستەمی ئێستا کە لە ناو سیستەمی دارایی خەرجکردنی داراوی ئابووری ئەمریکیدا هەیە ئەمریکا دەگەینتە سەمەرگ و کۆتایی بەوەکان دەینێتن دکتۆر ئەگەر ئەو وڵاتانە کە ئاو تووشی قەیران بوون بەم شێوەیە بێگومان پرشیشیان بەر وڵاتانی دراوسێ لەسەر تاثیراتیشان لەسەر جیهانە بێ بەگشتی باشە چۆن لە وڵاتەکەی خۆمانە دەست پێ بکەین لە هەرێمەکەی خۆمانە دەست پێ بکەین بتوانین تا حەتێک ئەو کاریگەریانەی کە هەیە لە جیهانە ئێستا ڕوودەدەن و پێشدا تێ ئەپەڕین زۆر تاثیراتی لەسەر ئێمە نەبێت تەسیراتەکەی گەر هەبی لە حالیان لە قازانجی کووردە لە بەرەوەی نەود لە بەرز بوونەوەیە بەڵام ئەوەی کە تەسیراتی هەبی تندیسان بەداخەوە و کەیف خۆشیە ئێمە نەکەتی ناو سیستەمی دووەلی لەلایانی بانقەوە هیچ زەرەرەکمان پێناکەوی بەرەوەی تا ئێستا کڕین و بازار بازاریمە بە نەقدە بەکاشە بۆیە بە هەردوو لای سولیۆدێک بەڵام لە مەودووە هیچ سیستەمەکی نە ڕاستمالی دەبینێ نە سیستەمەکی ئیشتراکی دەبینێ لە ئابووری سیستەمەکی نوێی جیهان دێتە ناوێ سیستەمەکی ئەلکترۆنیە منەوە پرسیارە لە دەتانین لە برادرانی ئەوانی کە زیاتر سیاسەتی ئابووری وڵات بەڕێوە دەبن ئایا ئێستا دادیان بۆ
هي يعني اگر نشده بی خوان آماده بکن. طيبت با اساسی خوراک چی بکن؟ صبر هم خوراکی هم برز بونه تو. یعنی اگر خوشت باست کرد مثلا مقارنه بکن با پار سال لانه صدا بی صدا سی زیادتر لبهاکی برز بونه. صدا صد هندک خوراک لکردستان زیاد بی تو بونمونه منیشک منیشک بده خواه نه زم اول سیستمی مراقب و سیستمی لایخمان چون معامله لگه بازاری آزاد دکه و نه بازاری آزاد قدر چی زور لآبوری مابلین آسایشی خوراک دکری بونمونه پار سال مریشک بدو 2500 یورو و لدزگاه کنی راگیندن بلاو دکری تو گشت 5000 یورو بعد بله وی سوتمنی کن به همش شیوه گرشه و کنی به تبتی به سوتمنی بنزینی که پیدالن سطح سطحی هدیت سری خواردمنی کل لاینی زیت و تماته و تقریبا سطح 6 سطح 7 هدیت سری لبرتی اما ولایت چین پیش سازی منی. هۆکارەکانی بەرزبوونەوەی بەرهەمە خۆراکیەکان بە شێوەیەکی گشتی لە جیهاندا. ڕاگرتنی هەناردەی بەرهەمی دانەوێڵەی رووسیا و ئۆکرانیا بە ڕێژەی سەدا سی، بەرزبوونەوەی نرخی سوتەمەنی بە ڕێژەی سەدا سی، بەرزبوونەوەی بەرهەمە خۆراکیەکان و پێداویستی ڕۆژانە بە ڕێژەی سەدا بیست، تێچووی گواستنەوەی بازرگانی لە نێوان وڵاتاندا بە ڕێژەی سەدا ده، کاریگەریەکانی کۆڤید 19 و چڕبوونەوەی گازی دوانۆکسیدی کاربۆن. لەگەڵ ئەوەی حکومەتی هەرێمی کوردستان لە سێمانگی یەکەمی ئەمساڵدا بە پلانێکی تۆکمەوە هەوڵی ئەوەیدا گرنگی زیاتر بە بەرهەمی ناوخۆیی بدرێت و باجی زیاتر لەسەر چواردە بەرهەمی خۆراکی هەڵگرت بۆ ئەوەی نرخی پێداویستی خۆراکیەکان لە بازارەکانی هەرێمی کوردستان بەرز نەبێتەوە و هاوسەنگی نرخ رابگرێت. هۆکاری بەرزبوونەوەی بەرهەمە خۆراکیەکان چی لە بازارەکانی هەرێمی کوردستان معنی بە دی دەکرێت؟ هاوڵاتیان دەڵێن ڕۆژ لە دوای ڕۆژ نرخی هەندێک کەلوپەلی خۆراکی بەرز دەبێتەوە. هۆکارەکە جیهانیە، هۆکارەکە وشکە ساڵیە، هۆکارەکە شەڕی ئۆکرانی و رووسیایە، هۆکارەکە مزعفاتی کۆڤید 19ەیە. ئەمە دەزانین لە جیهان ئێستا خۆراک زۆر گران بووە چونکە بخۆمان هاوردە دەکەین لە رووسیای و رووسیاش ئێستا هاوردە ناکاتن بەس لە بۆ وڵاتانی دەوروبەری خۆی ئەوی تابعی خۆیتی کەغستانە و ئازەربێجانە و زۆر زیە ئەوانە. ئێمە لە دەستی دوو دەخڕین، لە دەستی یەکەم دابین دەکەین دەنێرم بە ناوی دەستی دوو، دەستی دووش دەینینە ئێران، لە ئێران دەینینە هەرێمی کوردستان. ئێمە بازرگانە کامران بە پارتوشتی حکومەتی هەرێمی کوردستان کە ئاسانکارییەکی زۆری کردیە لە زەریبە و لە گومرجی، بەس ئێمە هێشتا داوا دەکەین زیاتر ئاسانکاری بکە چونکە ئیشەکە زۆر سەختە. باشە، با من پرسیاری تر لێ بکەم، ئێوە وەکو بازرگانان هیچ هەوڵێکتان نەداوەکە چۆن لە یوا بکەین ئەم خەیرانی کە لە جیهاندا ڕووداوە تەأسیراتی لەسەر ئابووری هەرێمی کوردستان نەکرد؟ هیچ دەست پێشخەریەکتان نەکردووە؟ وەڵا دەست پێشخەریەکە چیە؟ ئێمە ئەوێ ڕۆژە کۆبوونەوەمان کردێ لەگەر بریکاری بازرگانی گشتی هەرێمی کوردستان دەمانەوێ هاوردەی گەرمی بکەین، کەم یەک چەند ملیۆنێک دوو ملیۆن تەن گەرمی بینین فی سەبیل خەزم بکەین، دوای ئەگەر ئەوە بوو بە پارە چی مطعم بدەینە نانەوەکانی خۆمان بە سەرپەرشتی وەزارەتی بازرگانی هەرێمی کوردستان. بۆ ئەو بازرگانانی کە دەیانوێ بەرهەمی خۆراکی هاوردە بکەن بۆ هەرێمی کوردستان، ئایا حکومەتی هەرێمی کوردستان هیچ هاوکاری و پاڵپشتیانە؟ وەڵا حکومەتی هەرێمی کوردستان ئەمە زۆر سوپاسی دەکەین لەبەرەوەی گومرگ و زەریبەی لەسەر هەلگرتیە ئاسانکاری کردێ، بەس هێشتا ئەمە داوا دەکەین ئاسانکاریەکەی زیاتر بکە چونکە ئێمە زۆر لەژێر فشاری حکومەتی رووسیا و ئێران و کەغستان و ئازەربێجانین، یعنی بەڕاستی بازرگانەکانمان وەکو بلێن ئیشە چی دەکەن وەکو شەڕەکە، یعنی ئەو موادە دەگاتە هەرێمی کوردستان. لەگەڵ ئەوەی ئابووری جیهان بەو دۆخە سەختەی ئێستادا گوزەر دەکا، وڵاتان ملیاران دۆلاریە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو دۆخەی ئێستا تەرخان کردووە بۆ ئەوەی ڕێگان نەدەن دۆخەکە لەوەی ئێستا خراپتر بێت. ئەوەی تایبەت بە هەرێمی کوردستانە، هێشتا کاریگەری ڕاستەوخۆی ئەو گۆڕانکاریانەی کە لە جیهاندا ڕوودەدان بە تایبەتی لە ڕووی ئابووریەوە ڕەنگدانەوەی تەواوی لەسەر ناوچەکە نەبووە،
بلام برای شارزایان دبیت هرچی زوا پلانی استراتیجی دابنید تا گرنگی زیاتر ببرهمی نوخویی بدریتو پالپشتی زیاتری حکمت بوکتی تایبات زیاتر ببیت.